تا دێت مەترسییەکانی بڵاوبوونەوەی مادە هۆشبەرەکان زیاتر و زیاتر دەبێت. بۆ ڕێگری لەم بڵاوبوونەوە خێرایە، وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێم لە 15 بەڕێوەبەرایەتی سەر بە وەزارەتەکەی لە شاری سلێمانی خولێکی هۆشیارکردنەوەی بەکارهێنانی مادە هۆشبەرەکان بەڕێوە دەبات و تیایدا زنجیرەیەک سیمینار ئەنجام دەدرێت. ئەمە هەڵمەتێکی هۆشیارییە وەکو بەشی ئاراستەکردن و ڕابەری مەعنەوی سلێمانی لەگەڵ بەشی چارەسەرکردنی نەخۆشیە دەروونیەکانی سلێمانی و لەگەڵ ناوەندی لاوانی وەرزشی لە گۆیژە دەستمان پێکردووە لەسەر مەترسی و مەخاتیرەکانی مادە هۆشبەرەکان و خەڵکی پسپۆڕ وانەکان ئەڵێتەوە و ئەفسەرێکی خۆشمان لە ڕووی ئەمنیەوە قسەی لەسەر ئەکات. هەڵمەتەکە بە تەماین ئینشاڵا بەردەوام بێت. پێویستە کات کە وەکو ئێمە وەکو تاکەکانی خۆمان تاکانی هێزەکانی ئاسایشی ناوخۆ هەماهەنگ و هاوکار بین لەگەڵ بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی بە هەموو لایەک ینی ئامانجمان لەوەیە کە هەموو کۆمەڵگا و هەموو سێکتەرەکان ڕووبەڕووی ببینەوە کە بەرەو چارەسەرکردن و بەرەو بەعین بەگژاچوونەوەی بڕۆین. چالاکوانێکیش دەڵێت، مەترسییەکانی مادە هۆشبەرەکان بە ڕێژەیەکی بەرچاو زیادیان کردووە و پێویستە خول و سیمیناری جۆراوجۆر بۆ ڕێگری لە بڵاوبوونەوەیان ساز بکرێت. لە ڕاستیا گۆڕینی حاڵەت بۆ دیاردە بۆ بەکارهێنانی بڵێن بەکارهێنەرانی مادە هۆشبەرەکان وای لە ئێمە کرد هەست بە مەترسیەکە بکەین، هەڵمەتێکی گشتگیر دەست پێ بکەین وەک بەڕێوەبەرایەتی گشتی لاوان تاکو بتوانین کەمێک کاریگەری هیچ نەبێت کەمێک کاریگەری دروست بکەین بۆ ڕێگریکردن یاخود کەمکردنەوەی ئەو مەترسیە گەورەی سەر کۆمەڵگاکەمان هەیە. جێی ئاماژەیە لە ماوەی ڕابردوودا و لە ڕۆژی جیهانی بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکان، بەڕێوەبەری بەرەنگاربوونەوەی مادە هۆشبەرەکانی ئاسایشی سلێمانی ڕایگەیاند، تەنها لە 6 مانگی یەکەمی ئەمساڵدا لە پارێزگای سلێمانی 160 کەس بە تۆمەتی بەکارهێنان و بازرگانیکردن بە مادە هۆشبەرەکان دەستگیرکراون و لە ناوچەکانی سۆران و مێرگەسوور و زاخۆ دەست بەسەر 500 کیلۆ هێرۆیندا گیراوە. عەمید جەلال ئەمین ئاشکراشی کرد، کافتریاکان و نێرگەلەخانەکان بوون بە شوێنی بڵاوبوونەوەی مادە هۆشبەرەکان و چاکسازییەکانیش توانای چارەسەرکردنی تووشبووانی مادە هۆشبەرەکانیان نییە و تێیاندا باند دروست دەبێت و دەبێت نەخۆشخانەی تایبەتیان بۆ دروست بکرێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.